لەو بەرنمەیەدا بۆ نە کاتێک کلیکمان لەسەر کرد، کرداری کۆکردنەوەمان بۆ ئەنجامدا. کاتێک کلیک لەسەر کەم دەکەین، ئێستا double click ش لەس بکەین، هەمان ئەو کۆدانی سەرەوە دەنووسین. واتە چۆن؟ مەبەستم هەمانە کۆدانی سەرەوە. Variable ێک بە string تعریف دەکەین، نرخەکەی لە text box ی 1 وەردەگرین، نرخەکەی لە text box ی 1 وەردەگرین. Variable ێک تر بە ناوی string تعریف، لە جۆری string بە ناوی second number string تعریف دەکەین و نرخەکەی لە text box ی 2 وەردەگرین. پاشان دوو variable بە ژمارە، بە integer تعریف دەکەین و دێنین ئەو variable انە، variable ی string first number string دەگۆڕین بۆ integer و second number string ی دەگۆڕین بۆ integer. پاشان تەنها کرداری کۆیەکە کە لێرە باسمان کرد، کۆیەکە دەیگۆڕین بۆ کەم، کرداری کۆیەکە دەیگۆڕین بۆ کەم و لەسەر text box ی سێم پیشانماندا. وەروە بۆ کرداری کەمکردنەکەش سەربینەوە سەر form ی design ەکەمان، form design، لێرە form design ەکەمانە. بۆ کرداری جارانکردنیش بە هەمان شێوە double click لەسەر جارانەکەی دەکەین، هەمان کاری سەرەوەنجام دەین، تەنها کردارەکە دەگۆڕین بۆ جاران. کردارەکە وەک دەبینین گۆڕیمانە بۆ جاران. بۆ دابەشەکەش هەمان کرداری سەرەوەنجام دەین، تەنها کردارەکە دەگۆڕین بۆ دابەشکردن. ئێستا گەر سەوی form ەکەمان بکەین، بۆم لێرە لە خانەکەم 4 داخلەکان، لە خانە دوم 4. ئێستا گەر لەسەر کۆکردنەوە بکەین، کۆکردنەوە ئەنجامدا، کەمکردن کەمکردنەوە ئەنجامدا، جارانکردن جارانکردن ئەنجامدا، دابەش دابەش ئەنجام دەدات. واروە ڕەنگە تۆ بپرسیت هیچ کێشەیەک دروست نابێت؟ بۆ لێرە variable ێکمان هەیە بە ناوی first number string، variable ێکش لێرە first number string ە. بەڵێ، من لە وانەی پێشتر باسی ئەوم کرد کە نابێت variable ی دووبارە هەبێت، بەڵام لەبیرتان نەچێت ئێرە function ێکی function ە، واتە نەخش method ە، ئیشە. هیچ method ێک کاری بەسەر یەکەوە نییە، واتە ئەو method ە کاری بەوە نییە ئاخۆ لەو method ە چی هەیە. بۆ لەبەرەوەی تەنها ئەو کاتە ئەو method ەیش دەکا، ئەو کۆدانەیش دەکەن کاتێک ئێمە بانجیان دەکەین. چۆنیش بانج دەکەین؟ کاتێک double click لەسەر ئەم button ە دەکەین، ڕاستەخۆ بانجی ئەو method ە دەکەین. بۆیە دەتوانین variable ی دووبارە بەکاربێنین، بەڵام نەک لە ناو خودی method ەکە، بەڵکو لە ناو method ێکی تردا. ئەم ڕەنگە ئێستا قورس بێت تێگەیشتنی، بەڵکو لەو کاتێک کە باسی method ەکان دەکەین لەگەر کلاس و inheritance و ئەم شتانە، لەوێوە جوانتر لەم شتە دەگەن.